کۆنفرانسی گەنج و نیشتیمان بەشێکە لە پڕۆژەیەکی یەک ساڵەی سەکۆی گەنجانی کوردستان و ئامانج لەم کۆنفرانسە گەڕانەوە یا گێڕانەوەی ئینتیمای نیشتیمانیە بۆ گەنجان کە لە ئێستایا زۆر لاواز بووە و لێکەوتەکانی مەترسیدارن. ئێمە لەم کۆنفرانسە لە ڕاستیا ڕەچاوی نوێنەرایەتی هەموو پارچەکانی کوردستانیشمان کردووە و لە باشووری کوردستانەوە لە ناوچە جیاوازەکانەوە گەنج بەشداریان کردووە. ئەوەی جێی خۆشحاڵیە لەم کۆنفرانسە قسەکەرە سەرەکیەکان هەر گەنجن و ئەوانەی پانێڵەکانیش پانێڵەکانی ناو کۆنفرانس بەڕێوەبەن هەر گەنجن. و ئێمە ئەمانەوێت نوێنەرایەتی گەنجی چوارپارچەی کوردستان بکەین و لەناو باشووری کوردستانەوە ئێمە کۆمەڵێ گەنجین کە ئەم سەکۆیەمان دامەزراندووە و ئامانج لەم سەکۆیەش بۆ کۆکردنەوەی دەنگی گەنجانە لەسەر لەسەر سەرتاسەری کوردستان. بێگومان ئێمە هەستمان بەوە کردووە کە ئینتیمای گەنجان لاواز بووە و گەنجان بێ هیوا کراون، گەنجان ئیشیان لەسەر کرێت کە بێ هیوا بکرێن، بێ ئومێد بکرێن. ئێمە ئەمانەوێت دەنگێکی هاوبەشی هەموو گەنجانی کوردستان بین، هەم لە باشووری کوردستان هەم لە سێ پارچەی دیکەی کوردستانەوە، با بڵێین دەنگی گەنجانی کوردستانی گەورە بین و ئەمانەوێ هیوا بۆ گەنجان بگێڕینەوە، بمانەوێت دەنگێکی هاوبەش بین و ئینتیما لای گەنجان دروست بکەینەوە بۆ پڕۆژانەی کە دەستمان پێکردووە. بەڵێ بێگومان بەردەوام قسە لەسەر کێشەکان ئەکرێ و بەردەوام ئەوترێ کێشە هەیە، گرفت هەیە، موشکیلات هەیە، بەڵام کەمترین ئیش لەسەر چارەسەر ئەکرێت. ئەرکی ئەم کۆنفرانسە و ئەرکی سەکۆکەش بە گشتی ئەوەیە، ڕاستە کێشەکان بیرەهێنینەوە، گرفتەکان باسەکەینەوە، دیسان ئەیانخەینەوە بەرچاو، بەڵام ئێمە بە دوای چارەسەریشا ئەگەڕێین و بۆ ئەمەش ئێمە با بڵێین ڕوومان کردۆتە زۆر بێ ڕەچاوکردنی ئەوەی ئەمە چ لایەنێکە، چ حزبێکە، چ پارتێکە، ئێمە هاوپشتین، هاوئامانجین لەگەڵ کەسێکا کە بە دوای چارەسەری کێشەکانی گەنجانەوە بێت، بەبێ ڕەچاوکردنی ڕەگەز و بەبێ ڕەچاوکردنی پارت و لایەنی سیاسی. بێگومان سەکۆی گەنجان و ئەم کۆنفرانسەش کە کارەکانی بەردەوامە بێت سەرنجی سەرەکی ئەخاتە سەر چارەسەر. ڕاستە کێشە هەیە و هەموومان ئاگادارین و وشیارین بە کێشەکان، بەڵام ئیتر کاتی چارەسەرە و ئەبێ بە دوای چارەسەرا بگەڕێین. بە نیسبەت بە ئینتیماوە، بەڕای من گەنجی ئێمە ئینتیمای نیە لەبەرئەوەی سەرەتا خۆی نازانێت کە چی ئەوێت لە ژیان، هیچ ئامانجێکی نیە، ئەگەر ئامانجی هەبێت ئەو کاتە ئینتیمای بۆ دروست دەبێت، لەبەرئەوەی دوای ئامانجەکەی خۆی ئەکەوێت و لەوەیە ئەیدۆزێتەوە کە ئایا من لە کوێ ئەتوانم ئەم ئامانجەی خۆم بەدی بێنم و چۆن ئینتیمام بۆی هەبێت. ڕەنگە زۆربەی زۆریان وابزانن ئەتوانن ئامانجەکانیان لە ئەوروپا بەدی بهێنن، بەڵام کێشە لێرە ئەوەیە کە زانیاری تەواویان نییە لەسەر ژیانی گەنجی ئەوروپا. ئایا هەموو گەنجێکی ئەوروپا، هەموو تاکێکی ئەوروپی یاخود هەر قارەیەکی کە بەختەوەرە، ئایا گەیشتووە بە هەموو ئامانجەکانی خۆی؟ ئایا ژیانێکی زۆر بەختەوەر ئەژیت؟ بێگومان وڵامەکەی نەخێرە. فا گەنجی ئێمە زانیاری تەواوی نییە، کە لێرەوەش ئەڕواتە دەرەوەی وڵات هیچ پلانێکی نییە. شتێکی زۆر ئاساییە کە تۆ بڕۆیتە دەرەوەی وڵات، ئایا بۆ خوێندن بێ، ئایا بۆ کارکردن بێ، ئایا بۆ باشترکردنی ئاستی ژیانی خۆت بێ، ئەمە مافێکی ڕەوایە، هەموو کەس مافی ئەوەی هەیە. بەڵام زۆر زۆر هەڵەیە کە من بەبێ پلان ژیانی خۆم بکەمە بەینی مان و نەمانەوە. بۆچی؟ فی سەبیلی چی؟ کە خۆشم نازانم ئایا من ئەگەم بەو شتە یان ناگەم. لە کاتێکا من لە جێگای خۆم لە وڵاتی خۆم ڕەنگە بتوانم زۆر شتی باشتر بکەم. بەڵام تەنها پێویستم بەوەیە بیدۆزمەوە، پێویستم بەوەیە بزانم ئایا من ئەمەوێت چی بکەم. بە دڵنیاییەوە کاریگەرییەکی زۆر گەورەی ئەبێت، بەڵام لە هەمان کاتا با ئێمە تۆزێک واقیعی بین، هەموو گەنجەکانی ئێمە بە هەمان ئەزموونا تێنەپەڕیون. بۆ نموونە من ئەمەوێت بخوێنم، ئەمەوێت بۆ نموونە شەهادەیەکی بەرز بەدەست بێنم، دائەنیشم ئەڵێم نا ئاخر فڵان و فڵان هەوڵیان دا بەڵام نەگەیشتن، لەبەرئەوەی حکومەتەکە وایە، لەبەرئەوەی ناتوانێت ئەو ئامانجەی خۆی بەدی بێنێت، بەڵام من لە هەمان کاتا من بەو ئەزموونەیە نەڕۆیشتوومە، من هەوڵی خۆم نەداوە، زۆربەی گەنجەکانی ئێمە تەنها سەیری ئەزموونی خەڵکانی تر ئەکەن. خۆی هەوڵ نادات، هەوڵێکی ڕاستەقینەی نەداوە تاکو بڵێ بەڵێ من تاکو ئەمڕۆ ناتوانم هیچ شتێک بەدی بێنم لەبەرئەوەی سیستەمەکە وایە، لەبەرئەوەی ململانێی سیاسی هەیە، لەبەرئەوەی من لە وڵاتێکا ئەژیم کە لە هەموو لەحزە و سات و کاتێکا بۆی هەیە شەڕێ دروست بێ، بۆی هەیە کێشەیەکی زۆر گەورە دروست بێت. ڕاستە هەیە، بەڵام ئەم کێشانە و ئەم ململانێیانە لە هەموو وڵاتێکا هەیە، لە هەموو جێیە هەیە، بەڵام بە شێوەی جیاوازتر. فەرقی گەنجی ئێمە و گەنجی دەرەوەی وڵات ئەوەیە، گەنجی دەرەوەی وڵات ئەزانێ چی ئەوێت. ئەزانێ بۆچی ئەژیت و ئەزانێ چۆن بەو ڕێگەیە بڕوات کە خۆی ئەیەوێت بگا بە ئامانجەکەی خۆی، بەڵام گەنجی ئێمە بەداخەوە تۆزێک چاولێکەرن و من خۆم وەکو نموونە وەرئەگرم کە من هەر لە کەرکوکی ژیاوم کە ململانێ زۆر زۆر زیاترە وەکو کوردێک کە کۆمەڵێک بەربەست دێتە پێشت، بەڵام توانیومە خۆم چیم ویستووە توانیومە بیکەم، چوومەتە دەرەوەی وڵات خوێندنم تەواو کردووە، کەسێکی زۆر زۆر ئاساییشم و لە عایلەیەکی زۆر زۆر ئاساییم، بەڵام بەو ئامانجە گەیشتوومە کە خۆم ویستوومە. نەدۆزومە بە هەوڵدان هەموو شتێک بە هەوڵدانە بێ ناکرێ من نە زمان ئەزانم نە qualification ێکم هەیە نە توانایەکم هەیە دانیشم بمەوێ بگەم بە جێگایەکی زۆر زۆر بەرز و بمەوێ هەمووی بێتە بەردەستم بێگومان بەو جۆرە نییە. من ئەوەنەی کە خۆم بیرم بێت تاکە با بڵێین هەنگاو کە گەنج یاخود خەڵک بە گشتی نابێت یان ئەوەی هەر لۆمە کردن بووە ئیتر ئایا ئەگەر داوای مافی خۆشیان کردبێت هەر هاتوونە لۆمەیان کردووە لە باتی ئەوەی لە چارەسەر بگەڕێن. چارەسەر بەوەیە کە بەڵێ هەموو کەس بزانێ ئایا کێشەی من لە کوێیە، ئایا من قوتابیم وەکو قوتابیەک کێشەکەم لە کوێیە، ئایا من مۆزەفم وەکو مۆزەف کێشەکەم لە کوێیە، من مامۆستام وەکو مامۆستایەک مافی من لە کوێیە پێشێل کراوە. پێویستە من بزانم کێشەکە بزەبت لە کوێیە، چارەسەریشی چییە، بێم باسی چارەسەر کەم. چاوەڕێ نەبم چارەسەر بۆ من بدۆزرێتەوە و هەموو شتێک بە حازری بێتە بەردەستم. یەکێک لە ئامانجەکانی خۆپیشاندانەکان ئەوە بوو کە خوێندکار داوای دەرماڵەی ئەکرد، داوای مافەکانی خۆیان بکەن، بەڵام یەکێک لە جوانییەکانی ئەم خۆپیشاندانە ئەوە بوو کە کۆمەڵێک خوێندکار بە یەک دەنگ هەموویان هاواریان ئەکرد بۆ مافەکانی خۆیان، واتە کە بێدەنگ نەبوون بۆ مافەکانی خۆیان. بەڵام کێشەکە لەوەیا بوو کە زۆر جار کاتێک دەسەڵات یاخود حیزب یاخود سیاسەت تێکەڵی نێو هەموو شتە هەموو کایە وردییەکانی هەموو شتێک ئەبێت بۆیە وایان کرد کە تەشویش بکەنە نێو شتەکەوە و بەلاڕێیا ببن کە لە کاتێکا زۆر جار ئەیانوت کتێبخانە سوتێنراوە یاخود شتێک کراوە لەلایەن خوێندکارەوە ئەوانە ئەبێ بزانرێت کە ئەوانە خوێندکاری زانکۆ نەبوون ئەوە ئەخلاقی خوێندکاری زانکۆ نییە کە کتێبخانە بسوتێنێ. خۆی خۆپیشاندانەکە دەنگی خوێندکاری سادە بوون، دەنگی خوێندکار بوو کە داوای مافەکانی خۆیان ئەکرد، شتەکە حیزبی نەبوو بەڵکو شتەکە بەلاڕێیا برا بۆ ئەوەی کە وەکو هەموو جارێک کە سیاسیەکانی وڵات ئەیکەن شتەکان بەلاڕێیا بن بۆ ئەوەی کە خەڵکەکان کاڵ بنەوە یاخود سار بنەوە لەو داوایان کە داوای ئەکەن. ئەبێت خوێندکاران هۆشیار بکرێنەوە لەلایەن ئەو کەسانەی کەوا هۆشیاریان زۆرترە. بۆ ئەوەی کە خۆپیشاندانەکان بەلاڕێیەکی باشا ببن، بە ئاقارێکی باشا بن، نەک تەنیا ئەوە بێ کە کۆمەڵێک خوێندکاری حیزبی تێکەڵی شتەکە ببێت، ئەو کاتە بێگومان بە کە مافەکانمان بەو دەرئەنجامە ناگات کە خۆمان ئەمانەوێت، بەو ئامانجە ناگات کە خۆمان ئەمانەوێت. سەرەتا بەخێرهاتنتان ئەکەم. من وەکو گەنجێک پێم وایە گەنج هەتا خۆی پەروەردە نەکات ناتوانێت ببێت بە خاوەنی خۆی، بەڵکو گەنجێکی پەروەردە نەکراو زیاتر بە کاڵایەکی کۆنترۆڵ کراوە چێت، بەڵام کاتێک گەنج خەریکی خودپەروەردەیی ئەبێ، خەریکی وەرگرتنی مەعریفە بێ، خەریکی بەرزکردنەوەی ئاستی هۆشداری ئەبێت، ئەوا قۆناغێکی مەزنی داوە بۆ ئەوەی کە دوور بکەوێتەوە و هەستێ بە تێکشکاندنی سەرجەم ئەو کۆتانەی کە لە کۆمەڵگایە ئەکرێ بیگرن. کاتێک کە تاکێک پەروەردە ئەکرێ یاخود خۆی پەروەردە ئەکرا ئەکرێ ئەکات و لە دیدی خۆیەوە لە سەرجەم بابەتەکان نەڕوانێ ئەوە ئەم تاکە ئەستەمە کە کۆنترۆڵ بکرێت و بەکار بهێنێت بۆ مەرامێکی نائینسانی. ئێمە ئەزانین کە مرۆڤ بوونەوەرێکی لەوە خۆپەرسترە کە خۆی بەکار بێنێ بۆ ئاکتە توندوتیژەکان و ئەو ئاکتانەی کە ئەکرێ مەترسی هەبێت، بەڵام هەمیشە لە کاتی بوونی دەسەڵاتا هەڵەسێ بە کۆنترۆڵکردنی ئەوانەی کە کەمترین ئایدیا و کەمترین ئایدۆلۆژیا و کەمترین خۆبەڕێوبردنیان هەیە. بۆیە خۆ پەروەردەکردن لەلایەن گەنجانەوە یارمەتیدەریانە تاوەکو نەبن بە خۆراکی هیچ مەکینەیەکی تێکشکێنەری ئینسانیەت. یارمەتیدەریانە تاوەکو نەبن بە قوربانی جەنگە جیهانیەکان، یارمەتیدەریانە تاوەکو نەبن بە خشتێک لە سیستەمێکی فاشل کە مۆرکی مرۆڤبوون و با بڵێین بەرگی مرۆڤبوون لە ئینساندا ئەماڵێ. من پێم وایە بۆ ئەم قۆناغە پێویستمان بەوەیە کە سەرەتا بزانین سەرمایەداری چییە، بزانین چەپۆکەکانی سەرمایەداری بەسەرمانەوە چین. ئێمە زۆرینەی کات ئەبینین گەنجەکانمان خەریکی مومارەسەکردنی کۆمەڵە ئاکتێکن کە نازانن چییە. بۆ نموونە کچانمان بێ ئەوەی درک بکەن پێیان خۆشە کە فۆرمێکی دیاریکراو لە شکڵیان هەبێت. ئەمانە پێیان وایە کە ئەمانە پێوەرەکانی جوانین لە کاتێکا ئەمانە کۆمەڵە پێوەرێکن کە سیستەمی سەرمایەداری بەکاری هێناوە بۆ کۆنترۆڵکردن و لەکەدارکردنی کەسایەتی تاک. ئەگەر بێت و تاک بتوانێت سیستەمی سەرمایەداری بناسێ و هۆشدار بێ ئەو کاتە ئەزانێ ئەتوانێت چۆن چارەسەری بکات و چۆن دژی بوەستێتەوە و کاتێک کە تاکێک هۆشیار بوو یارمەتی تاکەکانی چواردەوریشی ئەیا ئەمە وەکو بەردێک وایە کە تۆ فڕێی ئەیتە ناو گۆمێکی مەنگەوە و شەپۆل ئەیا تاکێکی هۆشداریش لە پرۆسەکەیا ڕێک ئەم ڕۆڵە ئەبینێ و یەکڕیزی لە نێوان تاکەکانا ئەبێتە هۆی ئەوەی کە سەرجەمیان ئەو پەستانە دروست بکەن کە ببێت بە هۆی تێکشکاندنی سیستەمەکە لە ناو کۆمەڵگایا. ئەگەر بێت و باسی داگیرکاری کەین بێگومان یانی داگیرکاری یانی کاریگەری تەواوی هەیە لەسەر نەهێشتنی ئینتیمای نەتەوەی لە ناو نەتەوەی کوردا ئەمەش کوەکرێت یانی بە نموونە ئەوەی لە بادینان ئەوەی لە شیلادزێ کرا کە یانی زۆربەی. بازگەکانی ئەو دەوڵەتی تورکیا یان تۆپبارانکردنی سنوورەکان لەلایەن ئێرانەوە ئەو هەموو تەئسیری لەسەر ئینتیمایە چونکە گەنج ئەکەویتە حاڵەتێکی نائارامی و پەنا ئەبات لۆ کۆچکردنی کۆچکردنی بە کۆمەڵ وەکۆی دیتمان ینی لەسەر سنوورەکانی بێلاڕووسیا ئەوەی چارەسەر چییە؟ چارەسەر ئەوێ تازە ئەتوو کوردیەوە شوناسی توە ینی کورد گەنجی کورد دەبی بە هەموو شێوەک حازر بی چونکە ئەتوو ئەگەر بشچیە غەریبی هەر خەمی ئەو وڵات و ئەو شوناسەتە کە لێوەی هاتووی کەواتە با لێرەوە دەست بە گۆڕانکاریەکان بکەن ئەگەر گەنجەکان دووبارە یانی ئینتیما لە ناو خۆیانەوە بنیات بنێنەوە ئەوە بێگومان ئەتوانن بۆچی نمونە چەندەها شۆڕشی وەکو شێخ سەعیدی پیران شۆڕشی ئەو شۆڕشانەی کە لە کوردستان شۆڕشی نوێ شۆڕشی ئەیلول هەموو ئەو شۆڕشانەی کە هەبوون یانی دووبارە ئومێد بوون سەرەڕای هەموو ئەو سەرنج و توانجانەی کە لەسەر شۆڕشەکان هەیە بەڵام هەر یانی دەوڵەتە داگیرکەریەکان بەوە نەوەستاون بڵێ هەناردەی داگیرکاری بکەن لە ڕێی هێزەوە بەڵکو کاریان کردووە لەسەر ژینگە ئەوەی بینیمان ئەو هەموو دارە براوە لە چیاکانی کوردستان یان هەناردەکردن لە ڕێی هونەر و کەلتورەوە لە ڕێی ئەو هەموو فیلمانە کە بەداخەوە زۆربەی کەناڵەکانی خۆشمان ینی یارمەتی دەریانن لە گواستنەوەی ئەو کەلتورەی کە لەگەڵ کۆمەڵگای مناشێ و ڕەنگە هەستی نەتەوەیی تێدا ئینتیمای تێدا کاڵ بکرێتەوە. بێ گومان ئەوەی گەنجان ئەتوان چێ دووبارە خۆ ڕێکخستنەوەیان هەیە. بۆ نمونە کۆنفرانسێکی وەکو ئەوڕۆ کە لە ژێر ناوی سەکۆی گەنجان بوو ئێمە وەکو گەنجان هەستاین بە خستنەڕووی ئەو کێشانەی کە هەمانە هەر لە نەمانی ئینتیما لە بێکاری لە کۆچکردنی گەنجان ئێمە ئەتوانین ئەگەر بەیەکەوە ئیشی دەستەجەمعی بکەین و دووبارە کار بکەین لەسەر دروستکردنەوەی ئینتیما ئەوە ئەتوانین لێرەوە خۆمان بە خاوەنی وڵات بینین لەناو وڵاتی خۆمان خەون ببینین و کار لەسەر بەواقیعکردنی بکەین ئەگەر ئەمە نەکەین ئەوە بێگومان وەکی شێرکۆ بێکەس ئەڵێ لەوەتەی کۆچ هەیە کۆچەکەم هەر ئەبی کۆچ بکەین.